هەڵمەتەکە سەرۆکایەتی شارەوانی هەولێر پێی هەڵدەستێت. هەڵمەتێکی ئاساییە، هەردوو هەفتە جارێک لە سنووری بەڕێوەبەرایەتی شارەوانی ناو هەولێر ئەنجامی دەدەن بۆ پاکوخاوێن ڕاگرتنی شارە لەلایەک و لەلایەکی تریش هۆشیارکردنی هاوڵاتیان و بەشداری پێکردنی هاوڵاتیانە لە خاوێن ڕاگرتنی شار. و ئێمەش وەکو وەزارەت وەکو بەڕێوەبەری گشتیەکان و بەڕێوەبەرەکان هاتین بەشدار بین بۆ دەستخۆشی کردن لە سەرۆکایەتی شارەوانی و لە کرێکارەکانی شارەوانی و هەروەها لەو کۆمپانیانەی کە ئەو کارە ئەنجام دەدەن.